بسم اللە الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على اشرف الانبیاء وخاتم المرسلین محمد وعلى آله وصحبه وسلم ربنا هب لنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين آمین. بینەرانی بەڕێز و خۆشەویست موسڵمانانی ئازیز سەلام و ڕەحمەتی خوای پەروەردگار بڕژێ بەسەر هەموو لایەکماندا خوای پەروەردگار عاقیبەت خێرمان بکا سەربەرزی دونیا و قیامەتمان بکا داهاتوومان لە ڕابردوومان باشتر بکا. بە موسوڵمانی بمان ژێنێ بە موسوڵمانی بمان مرێنێ بە موسوڵمانی زیندیمان بکاتەوە ان شاء اللە خوازیارم کە خوای پەروەردگار ئەو دەرسانە بخاتە تەرازووی چاکەکانمان و تەرازووی چاکەکانمانی پێ قوڕسکا و بێتە بەرچاو ڕوونیەکیش بۆ خۆمان و بۆ سەرجەم بینەر و بیسەرە بەڕێزەکان خوای پەروەردگار وامان لێ بکا کە کانگای ڕەوشت و بەها بەرزەکان بین. خۆشەویستان. خۆشحاڵم کە لە دەرسی هەشتەم لە بەرنامەی بەهاکان بە خزمەتتان دەگەمەوە. خوازیارم خوای پەروەردگار ئەو دەرسە و سەرجەم دەرسەکانی دیکەی لێ قەبوول کردبین و عاقیبەتیشمان خێر کا ان شاء اللە. دەرسی هەشتەم لە بەرنامەی بەهاکان دەچینە خزمەت بابەتێکی نوێ کە ئەویش هاوکاری و دەستبارگرتنی خەڵکە. خۆشەویستانم بۆ نەمان گوتووە هاوکاری و دەستبارگرتنی موسڵمانان یان ئیمانداران چونکە خوای پەروەردگار تەبارەک و تەعالا غەیری زەکات غەیری زەکات چونکە زەکات بە بەس بە موسڵمانان دەشێ لەبەرەوەی عیبادەت و خواپەرستیە و یەکێکە لە حەوت بڵێ لەو پێنج ڕوکنەی ئیسلامی بەڵام مەسەلەی چاکەکردن و هاوکاری و دەستبارگرتن بۆ یەکتری ئەوە لە بابی چاکە و لە بابی فەضائیل و لە بابی زیادەیە لەبەرئەوە خوای پەروەردگار هیچ سنوورێکی بۆ دانەناوە بۆ موسڵمان و غەیری موسڵمانیش ڕێپێدراوە کە ئینسانی ئیماندار چاکەکار بێ و هاوکاری و دەستبارگرتن خۆشەویستانم بە مادی دەبێ بە مادە و بە قسەی باش دەبێ بە نسحەت و ئامۆژگاری و بە چوونە یاریش دەبێتن چونکە جاری وا هەیە کابرا ئیشێکی دەکاتن هەرەوەزێکی دەکا تۆ دەخۆت ڕادەبینی ئیش بکەی دەچێ یاری ئەویش هەر هاوکاری و دەستبارگرتنە واتە هەم بە بە قسە دەبێ هەم بە ماڵ دەبێ هەم بە کرداریش دەبێت وەکو گوتیشم سنووری دیاری نەکراوە کە هاوکاری چێ دەکەی و هاوکاری چێ نەکەی بەڵکو دەبێ زیاتر خەڵک هەمووی لێت سوودمەند بێ ئەگەر ئینسان لە توانایدا بێتن لە بارانیدا بێ و دائیمەن ئینسان هەوڵدا خۆشەویستانم کە ئیش دەکا دائیمەن حیسابی ئەوە بکاتن دەستی بەخشەر بێتن یعنی دەستی بەخشەر بێ ئینفاق بکەی خێر و سەدەقە بکەی نەک دائیمەن هەوڵدەی وەریگری یعنی بێ کار و کەسابەتی و بێ ئیش و ئەوانە بە تایبەتیش قسەی من بەڕاستی ئەوڕۆ لەوانەیە خەڵکێکی زۆر تالیبی ئیش و ئەوە بێتن بەڵام ئیشی دەست نەکەوێتن لەبەر ئەو وەزە سیاسی کە دروستیان کردو لەو وڵاتی ئێمە خوای پەروەردگار بۆمان تێپەڕێنێ ئینشاءاللە جارێ خۆشەویستانم شریعەتی خوا شریعەتی ئیسلام سنوورێکی داناوە بۆ بەخشین ینی خوای پەروەردگار کە باسی بەخشین دەکا دەفەرمێ لە بەخشینیشدا ئینسان دروست نییە کە ئیسراف بکاتن لە بەخشینیشدا ئینسان دروست نییە کە ئیسراف بکات ینی دائیمەن دەبێ ئینسان لە نێوەندی ینی نێوەندگیری بێ وەسەد بێتن ئەو ئیسراف نەکردنە چۆن دروست نیە لە خواردن و خواردنەوە؟ كلوا واشربوا ولا تسرفوا. لە ماڵ بەخشینیش بە هەمان شێوە دروستە ئینسان هەرچی هەیەتی هەمووی ببەخشیتن. دەبی بۆ خۆی و بۆ ماڵ و منداڵ و بۆ ئەوانەی کە نەفەقەیان واجبە لەسەرە تۆ حیساب بکەی. لەبەرەوەش کە دەپرسن لە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام چ ببەخشن، خوای پەروەردگار تبارک و تعالی پێیان دەفەرمێ قل العفو. قل العفو یعنی چی؟ عفو یعنی ئەو ماڵەی کە زیادە، ئەوەی کە لە نەفەقەی خۆت و ماڵ و منداڵت زیادە ئەو دەتوانی ببەخشی. ئەوجا ئەو بەخشینە خۆشەویستانی خۆم پانتاییەکی زۆری گرتووە لە چاکەکردنە، وەکو گوتم کە چاکەکردن بە هەر سێ واتاکەی، بە ماڵ، بە قسە، بە کردەوە. لە ئایەتەکانی خوای پەروەردگار قورئانی پیرۆزدا خوای پەروەردگار زۆر گرنگی پێداوە. بۆ؟ چونکە ئێمە لە چواردەورە و لە شوێنێک و لە بوقعەیەکی زەویدا دەژین، موسڵمان و غەیری موسڵمانمان دەگەڵدا دەژیتن. لەوانەیە جیرانی تۆ پیاوێکی نەسرانی بێ، پیاوێکی یەهودی بێ، لەوانەیە پیاوێک بێتن باوەڕی بە ئیسلام نەبێتن. بەڵام کاتێک کە تۆی موسڵمان دەبینی مەسەلەن دەستبارگری هاوکاری دەکەی، یارمەتی ماڵ و منداڵی دەدەی، ئەو بەڕاستی دەبێتە دڵنەرمکردنی ئەو ئینسانەی بۆی کە فکرێک لە خۆی بکاتەوە ئەو دینە پیرۆزە وەربگرێتن و لەسەر ئەو ڕێگا چەوتەی کە لەسەریەتی لابدات لابکەوێت. لە سوڕەتی البقرەدا لە ئایەتی 195 خوای پەروەردگار تبارک و تعالی دەفەرمێ وأنفقوا في سبيل الله. طبعا خۆشەویستانم ئینسان هەر شتێکی دەکا ئەگەر بۆ خوای نەبێ زەرەر دەکات. بۆ؟ چونکە ئینسان هەرچی بکا غەیری خوا کەس ناتوانێت پاداشتت داتەوە. غەیری خوا کەس ناتوانێت پاداشتت داتەوە. لەبەرەوەش تەماشە دەکەین هەرچی کە عیبادەت و خواپەرستیە هەمووی ڕەبت کردوتەوە بۆ خۆی خوای پەروەردگار تبارک و تعالی. خوای پەروەردگار کە باسی نوێژ دەکات دەفەرمێ نوێژ بۆ خوا بکەن، کە باسی جیهاد دەکات دەفەرمێ جیهاد بۆ خوا بکەن، کە باسی ماڵ بەخشین دەکات دەفەرمێ ماڵ بۆ خوا ببەخشن، کە باسی حەج دەکات دەفەرمێ حەج بۆ خوا بکەن. هەموو عیبادەت و خواپەرستیەکان دەبێ بۆ خوا بێت تبارک و تعالی. بۆ؟ چونکە بەس خوا دەتوانێت پاداشتی عەبد و بەندەکانی خۆی بداتەوە. ئی وایە تۆ چاکەی دەگەڵ دەکەی، ئەگەر چاوەڕێی پاداشتی ئەو ئینسانەی بی ناتڵێتێ سوپاسیش. تۆبەی دەکەی دەڵێ جارێکی کە چاکەی دەگە کەس ناکەم ئەگە بەتەمای چاکە و پاداشتی خەڵکی بی. بەڵام ئەگەر هەموو شتێکت ڕەبت کردەوە بەخوا، خەڵک سوپاست بکە یان سوپاست نەکا، دەستخۆشیت لێ بکە یان دەستخۆشت لێ نەکا، گوێی نادەیێ. دەڵێ ئەوەی کە لە پێناومدا کردووە ئەو ئاگای لێیەتی. هەموو جارێ من ئەوەی پێم خۆشە ینی تەرکیزی لەسەر بکەم و لە سەردەمی پێغەمبەری خوا عەلەیهی سەلام خەڵک پێویستی بە نان بووە، پێویستی بە خواردن بووە، پێویستی بە قوت بووە. یعنی پێویستی بە پارەی نەبووە، چونکە پارە هەر بەو شێوەی نەبووە لە ناو خەڵکی، خەڵک خواردنی نەبوو بیخوا، نەک پارەی لە بەرچێدا نەبوو بێ سەرفیکە. لەبەرەوەش زۆربەی سەدەقە و خێرات لەو کاتەی بە خواردن بووە. کەفاڕەتەکان تەماشەکە، هەموو کەفاڕەتەکان بەشێکی تێرکردنی فەقیر و هەژاری بووە، بەشێکی تێرکردنی فەقیر و هەژار و پۆشتەکردنی بووە. زەکاتی فطر تێرکردنی فەقیر و هەژاران بووە لە ڕۆژی جەژندا. لەبەرەوەی ئەمڕۆ تەماشا دەکەین کاتێک کە شتەکان گۆڕاون، خەڵک پێویستی بەچی؟ پێویستی بە مادەیە، پێویستی بە پارەیە. دەبێ ئەو فیقهەمان هەبێتن. لەبەرەوەش خوای پەروەردگار تۆماری کرد دەفەرمێ إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. لە پێناو خوای پەروەردگار تبارک و تعالی خواردنتان دەدەینێ چاوەڕێی سوپاس و ستایشی ئێوە ناکەین. خوای پەروەردگار لە ئەو سوڕەتەی دەفەرمێ وأنفقوا في سبيل الله سوڕەتی البقرە ئایەتی 195 ولا تلقوا بأيديكم إلى التهلكة. برا خۆشەویستەکانی خۆم لێرانە ماڵ نەبەخشین لە پێناو خوای پەروەردگاردا و کۆشش نەکردن لە پێناو خوادا تبارک و تعالی خۆ تووشی هیلاکەت کردنە. جا چاک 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 دیقەتی لێ بکەن. وأنفقوا في سبيل الله لە پێناو خوای پەروەردگار ببەخشن ولا تلقوا بأيديكم إلى التهلكة. هاوەڵان دەفەرموون ئەو ئایەتە لەسەر ئێمە دابەزی. ئێمە کە خەڵک زۆر هاتە ناو ئیسلام و مسلمان گوتمان کاکە ئەو جارێ ئێمە تۆزێ بە خۆمان گۆشەگیر دەبین خەریکی کەسابەت دەبین خەریکی تیجارەت دەبین بۆ خۆمان ئەوش تۆزێ ماڵ بەسەرێکەوە دەنین ئەوان بە ئەو جارەی نۆرێوان بیتن خۆ بە نۆرە نییە خزمەتی ئیسلام و دین دەگەڵ تەمەن و عمری ئینساندایە ناکرێ ئینسان مەسەلەن کە قەڵەباڵق بجا خۆ بچێشتە بڵێ وەڵا جاو جارە من عیلاقەم نییە دەبێ ئەوەی کە پێت دەکرێ ئەوەی کە لەسەر شانتە ئەنجامی دەی. لەبەرۆ دەفەرمی ولا تلقوا بأيديكم إلى التهلكة. وازهێنان لە کاری ئیسلامی وازهێنان لە کاری ئیسلامی بۆ خوا خۆ تووشی تەهلوکە کردنە خوا پەنامان دات. ئەوجا دەفەرمێ وأحسنوا چاکەکار بن. ئەها بە موتڵەقی باسی کردووە. لەگەڵ کێ چاکەکار بین؟ دوای خوردی دەکەینەوە ان شاء اللە. ان اللە یحب المحسنین خوای گەورە چاکەکارانی خۆش دەوێتن. لەبەرەوەش خۆشەویستانی خۆم زۆر جار گوێتان لێ بووە کە هەندێک دەڵێن ئافرەتێکی زیناکەر خوای گەورە ستری شەڕەف و ناموسی هەموو لایەک بکە ئیشاءاللە کە مەشهوریش بووە بەو ئیشەی. ڕۆژێک لە سەحرا سەگێک دەبینێتن زۆر تینووە. بۆ خۆی دادەبەزێ لە بیرەکە ئاو دەردێنێ و ئاو دەخواتەوە. کە تەماشە دەکا ئەو سەگە قەپار لە خۆڵ دەدا لە تینوان. کە چاوی وێ دەکەوی بەزەیی پێدا دێتەوە. دادەبەزێتەوە ناو بیرەکەی بە پێڵاوەکەی خۆی جا خوف بووە پێڵاو بۆ هەر شتێکی بووە ئاوی بۆ دێنێ ئاوی بۆ ڕادەگرێ تا تێر ئاوی دەکاتن. پێغەمبەر دەفەرمێ علیە الصلوة والسلام خوای پەروەردگار تبارک و تعالی لەسەر ئەو کردەوەی لە گوناه و تاوانەکانی خۆش بوو خوای پەروەردگار بردیە بەهەشت لەسەر چاکەکردن بەرامبەر بە سەگێک. لەبەرەوەی گوتم نیتاقی چاکەکردنی ئینسانی ئیماندار هەر ئینسان ناگرێتەوە، هەر موسڵمان ناگرێتەوە، کافر و حەیوان و دار و بەرد و هەموو شتێکی دەگرێتەوە. ئەوجا لە سوڕەتی النحل دا لە ئایەتی 30 خوای پەروەردگار تبارک و تعالی دەفەرمێ وقیل للذین اتقوا ماذا انزل ربکم قالوا خیرا. کاتێک کە بە ئەهلی تەقوا و دیندار دەگوترێ خوای پەروەردگار چی بۆ سەردا بەزاندوون چی بۆ ناردوون قالوا خيرا چونکە ئەوەی کە لە لای خوای پەروەردگار بێ هەمووی چاکەی و هەمووی فەضائیل و هەمووی شتێکی چاکە بەڵام بۆ کێیە ئەوە؟ قالوا خيرا للذين أحسنوا في هذه الدنيا حسنة چاکە و فەزائیلێک لە لای خوای پەروەردگار بۆ ئەو کەسانەی کە چاکەکارن لەو دنیایە. ولدار الآخرة خیر ولنعم دار المتقین وە لە دواڕۆژیشدا بە باشترین و چاکترین شێوە خوای پەروەردگار پاداشتیان دەداتەوە بۆ ئەو کەسانەی کە چاکەکارن لەو دنیای. ئەوجا خوای پەروەردگار تبارک وتعالی لە سورەتی الزمر لە ئایەتی 10 دەفەرمێ قل یا عبادی الذین آمنوا اتقوا ربکم ئەی بەندە باشەکانی خوای پەروەردگار قل یا عبادی الذین آمنوا ئەی عەبد و بەندانەی کە ئیمانتان هێناوە لە خوا بترسن بۆ حیساب بۆ خوا بکەن سنوورەکانی خوا مەبەزێنن للذین احسنوا فی هذه الدنیا حسنە ئەوەی کە لەو دنیای چاکەکارن پاداشتی نەبڕاوەیان لە لای خوای پەروەردگار بۆ هەیە بەڵام ئاگاتان لێ بێتن. شەرتی قەبوول کردنی حەسەنات و چاکەی عەبد و بەندەکان ئیمانە. ئەها قل یا عبادی الذین آمنوا یعنی کەواتە کەسێک کە چاکەکار بێ ئیماندار نەبێ پاداشت وەرناگریتەوە لە ڕۆژی دوایی. لەوانەیە لە دونیا خوای پەروەردگار تبارک و تعالی تەمەنی درێژ کا، قالبی ساغ کا، ماڵی زیاد کا، منداڵی زیاد کا، سومعە و ناو و دەنگێکی پێ بدا، بەڵام بۆ دواڕۆژ هیچ شتێکی بۆ نییە. لەبەرئەوەی شەرتی شەرتی قەبوول کردنی ئەعمالی صالحە ئیمانە. ئینسان ئیمانی هەبوو ئەعمالی صالحەی لێ وەردەگیرێ، ئیمانی نەبوو هیچی لێ وەرناگیرێت. لە دواڕۆژدا بەڵام لە دنیادا پاداشتی خۆی وەردەگری تەوەکو باسم کرد دەفەرمێ للذین احسنوا فی هذه الدنیا حسنە ئەلەو دنیاش خوای پەروەردگار حەسەنەیان بە قسمەت دەکا حەسەنەش چییە هەموو شتێکی چاکە هەموو شتێکی چاکە. خانوویەکی باشی بە قسمەت دەکا، ژنێکی چاکی بە قسمەت دەکا، مەڕکەبێکی چاکی پێ دەدا، ڕزق و ڕۆزێکی باشی دەداتێ، سومعە و ناو دەنگێ، هەرچی کە بە خەیاڵت دادێ هی چاک، خوای پەروەردگار پێت دەدات. لەبەرئەوەش خوای پەروەردگار تبارک و تعالی لە سوڕەتی البقرە فێری کردووین. کە گەورەترین دوعایە، ربنا آتنا فی الدنیا حسنە وفی الآخرە حسنە وقنا عذاب النار. ئەوجا خۆشەویستانی خۆم خوای پەروەردگار دەفەرمێ وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. لەوە زۆر گرنگە ئینسانی ئیماندار بزانێتن کە چۆن هەڵسوکەوت و معاملە دەکات لەگەڵ خوای پەروەردگار تبارک وتعالی و بە شێوازێک کە ئینسان لە شوێنێک کە نەیتوانی عەبدایەتی و بەندایەتی بکات دەفەرمێت چی وأرض الله واسعة لێرانە بڕوا بۆ شوێنێکی دیکە کە بتوانیتن عەبدایەتی و بەندایەتی خوای پەروەردگار بکە ئەوجا دەفەرمێ إنما يوفى الصابرون أجرهم بغير حساب بەڵام ئەوانەی کە لەسەر دینداری و موسڵمانیەتی تووشی ناخۆشی و ناڕحەتی دەبن سەبر بگرن پاداشتی بێ حیساب لە لای خوای پەروەردگار تبارک و تعالی وەردەگرن. ئەوجا خۆشەویستانی خۆم لەو ئایەتەی کە دێینە خزمەتی و دوایین ئایەتیش دەبێتن دێین کە سوڕەتی النسایە یعنی لەو حەڵقەی بڵێ دوایین ئایەت دەبێت دەناشتا چینە خزمەتی کە بابەتەکە بابەتێکی گرینگە لە ئایەتی 36 صنفەکانی ئەوەی کە تۆ چاکەیان دەگەڵ بکەیت چاکەیان دەگەڵ بکەی دەفەرمێ واعبدوا الله ولا تشركوا به شيئا دەفەرمێ خوای پەروەردگار بپەرستن شرکی بۆ بڕیەکەواتە ئەوەی کە چاکە و فەضائیلی لێوەردەگێرێ نابێ ئینسانێکی مشریک بێ نابێ ئینسانێکی کافر بێ دەبێ ئینسانێکی مسلمان و ئیماندار بێ ئەوجا دەفەرمێت وبالوالدین إحسانا یەکەم صنف کە دەبێت تۆ چاکەکار بی لەگەڵیان کە لە دەرسەکانی ڕابردوو باسمان کرد دایک و باوکت هاوکاریان بی چاکەیان لەگەڵ بکەی ئەوجا دەفەرمێت چی وبذی القربى ئەوەی کە تۆ دەبێ هاوکاریان بکەی چاکەیان دەگەڵ بکەی چێنە ئەوانەی کە خزم و کەسی خۆتن جا خزم و کەس هەمووی دەگرێتەوە ئەوەی کە خزمی تۆ بە سیغەیەک لە سیغەکان و بە ڕێگایەک بە ڕێگایەکان پێت دەگەنەوە مەڵێ وەڵا ئەوان ڕۆژێک لە ڕۆژان چاکیان لەگەڵە من نەکردووە چاکە بە دەستەوایی نییە دەبێت تۆ چاکە کاربی دەگەڵیان ئەوجا چی وەلیەتاما سنفی دیکە کە دەبێت چاکەکار بی دەگەڵیان یەتیمەکانن دیاریشی نەکرد ئەو یەتیمانە هی مسلمانان بن یان هی غەیری مسلمانان بن ئەوجا دەفەرمێت والمساکین خەڵکی فەقیر و هەژار ئەوجا دەفەرمێت والجار ذی القربى جیرانێک کە هەم خزمیشت بیتن و جیرانیشت بیتن ئەوجا والجار الجنب جیرانێکی دیکە کە مەسەلەن خزمت نییە نایناسی بەڵام جیرانی تۆیە دەبێت چاکە کار بی دەگەڵ والصاحب بالجنب ڕەفیق و برادەرێکت کە ڕەفیق و برادەرتە دەبێت چاکە کار بی دەگەڵی وابن السبیل کەسێک کە دەبینی مەسەلەن دەوڵەمەندە بەڵام لە سەفەرێدا پارەی لێبڕاوە ئیمکانیەتی پێ نییە دەبێت چاکە کار بی دەگەڵی وما ملکت ایمانکم، ئەوانەی کە عەبد و بەندەن لای ئێوە کە ئێستا نەماون ئەوانەی کە ئیش دەکەن لە ماڵەکان ئەوڕۆکە وای لێ دەکەین دەبێت چاکەکار بی لەگەڵیان ان الله يحب ان الله لا يحب من كان مختالا فخورا خوای گەورە کەسێکی خۆشناوێ کە لوت بەرز بێ متەکەبیر بێ چاکەکار نەبێ لەگەڵ ئەو خەڵکەیدا. لە دەرسی داهاتوو ئیشاڵڵا هەر لە خزمەت ئایەتەکان تەواوی دەکەین. والسلام علیکم ورحمة الله وبرکاته.